ئەمساڵ لە ئێستا لە هەرێمی کوردستان 1010 کەیس ئێستا لە ژێر تەحقیقدایە، 1010 کەیس لە هەر سێ پەڕێوبەرایەتی هەولێر، سلێمانی، دهۆک و تەبعەن لە گەرمیان و هەڵەبجە و لە زاخۆ و لە ئاکرێ و لە سۆران و لە کۆیەش 1100 کەیس ئێستا لە قۆناغی دادگاییە کە ئەوە بە ژمارەیەکی بەرچاو لە هی ساڵی ڕابردوو زیاترە. واتە سەڕای ئەوانەی کە ئیحالە کراون ئێستا 1100 1010 کەیس عەفو 1010 کەیس داش کە دووبارە دەکەمەوە لە قۆناغی لێکۆڵینەوە تێدا لێکۆڵینەوەی تێدا دەکرێت کە ئەوەش پێم وایە ئەمساڵ ئیحالەی کەیسەکان 230 کەیس ئیحالە کراوە بۆ دادگاکان ئەمساڵ 230 کەیس کە ساڵی پار 204 یان 205 بوو کەواتە هەم ئیحالەکردن چۆتە بەرز بۆتەوە ڕێژەی برێ ژمارەی کەیسەکانی هەمیش ئەو کەیسانی کە ئێستا لە هەزار لە ژێر تەحقیقدان 1010 کەیسن کە پێمان وایە ئەوە ژمارەیەکی زۆرە و سەروی 400 تا 500 کەیسیش بەو ئالیەتانی کە لە بەڕگە یەکەم ماوتم یاوەتا ئیحالە کراوە بۆ دادگاکان یاوەتا هەندێکی بەڵگەی تێدا نەبۆ دانەخراوە کە ئەوە بەڕاستی ئیشێکی زۆرە و ئیشێکی دەستەجەمیە. دواکەوتنی کەیسەکان لە دادگاکان ڕەبتی بە نەبوونی دادگایەکی تەرخانکراوە بۆ کەیسەکانی گەندەڵی. ئەنجومەنی دادوەری بەڕێز بڕیارێکی هەبوو لە پێش دوو ساڵ کە دادگایەک تەرخان بکا بۆ کەیسەکانی گەندەڵی، دوای بڕیارەکەیان گۆڕی بەوەی کە لە هەر چوار سەرۆکایەتی دادگا تێهەڵچنەوەکانی دهۆک و سلێمانی و گەرمیان و هەولێر دادگا تەرخان بکرێت. ڕەنگە زۆر زار پرسیار ئەکرێ وەزیری پێشووی تێدایە، بریکاری وەزارەتی تێدایە، بەڕێوەبەری گشتی تێدایە و هاتۆتە خوارەوە. و ئەگەر بۆ ناوەکانیش بگەڕێ ئێمە لە هەموو ڕاپۆرتی کۆتایی ساڵا گەر متابعەتان کردبێت ناوەکانمان نووسیوە لە قۆناغێکا کە حکومەکە کۆتایی نەبێ بە حەرف نووسیمانە بەڵام لە قۆناغێکا کە کاتێ حکومەکە بێتە کۆتایی و هیچ بواری تانەدانی تێدا نامێنێ ئەو کاتە دەتوانین بە ناوی سیانی بڵاوی بکەینەوە.